بەڕێز و تەبێژی بزنەوەی گۆڕان لە بەیانێکی ڕەسمیە داوای لە مەلابەختیا کرد کە ئەو بەڵگانەی کە هەیەتی بۆ ئەو تۆمارە دەنگی کە بڵاو بۆتەوە کە تیای ئاماژە بۆەوە کە گوایە بزوتنەوەی گۆڕان بەشێکی ئەو داهاتەی دەستکەوتەوە یاخود لەلایەن بەرپرسانی کەتیەوە بەشێکی داهاتی قاچاقسەری سنوورەکانی پێدراوە. دیارە هیچ وەڵامێکی نەبوو بۆ سەلماندنی قسەکانی و ئێمە ئەمڕۆ سکاڵای یاسەیمان تۆمان کرد لەسەر مەلا بەختیار بە حوجەی ئەوەی لە ڕاستی ئەم بابەتە پەیوەندی بە مافی گشتی و حەقی خەڵکەوەیە و لە سۆنگەی ئەوەی کە لە سۆنگەی پەرۆشی بزوتنەوەی گۆڕان بۆ سەروەری یاسا و پێدانی ڕۆڵ بە دادگاکان بۆ یەکلاکردنەوەی هەر بابەتێکی گەندەڵی و هەر دۆستێکی پەیوەست بە گەندەڵی و بۆ ئەوەی چیتر دۆستەکانی گەندەڵی تەنها لە باسوخواس و قسەی سۆشال میدیا ئەوانە نەمێنێتەوە. ئێمە ئەمڕۆ سکاڵامان تۆمان کردووە ئەگەر ئەو بەڕێزە بەڵگەیەکی هەیە بابە بیسەرمێنێ کە بزوتنەوەی گۆڕان هیچ جۆرە بەشداریەکی بچووک و گەورەی هەیە لە مەسەلەی بە قاچاقبردنی داهاتی دەروازە سنووریەکان.